سلام خوێنکارانی خۆشەویست لە بابەتی کوردی وانەی چواردەهەم بەشی خوێندنەوە هۆنراوی بەفربارینمان هەیە. هۆنراوەکە دەبێت لە کاتی خوێندنەوەدا ئاوازی پێ بدەین. ئێستاش دەست دەکەین بە خوێندنەوەی هۆنراوەکەمان بەفربارین. ئایلام بەفرا باریوە زەوی یەک پارچە زیوە، نەبەر دیارە نەدراخێت، نە هەورازی بەرز و سەخت، هەمووی لە بەفرا کپا، بێسروەیا و بێچپا. منداڵان دەی یاری کەین، دەی یاریمان دیاری کەین، دەی گورێت ببنا دووبەرە، هێمن ڕاکە هێرش وەرە، هیوا تۆ پەڵێ خڕکە، گوێی ڕزگاری پێسەڕکە. ئەمەش هۆنراوەکەمان بوو بە ناوی هۆنراوی بەفربارین. ئەم هۆنراوەیە هۆنراوی بەفربارین لەلایەن هۆنەری کورد لەتیف هەڵمەتەوە نووسراوە، کە ئەمەش وێنەی هۆنەری کورد لەتیف هەڵمەتە. ناوی تەواوی لەتیف کوڕی مەحموودە. لە ساڵی 1947 لە شاری کفری لەدایک بووە. ئێستا لە ژیاندا ماوە و لە شاری سلێمانی دەژی. چەندین هۆنراوی ناسکی دیکەی بۆ ئێوە داناوە. ئەمەش ناسنامەی هۆنەری کورد لەتیف هەڵمەت بوو. ئەگەر پاسەکەمان بکۆ بکەینەوە و لە پوختەی بازدا دایبڕێژینەوە، وەرزی زستان وەرزی باران و بەفر و سەرمایە. لە کاتی بەفرباریندا خەڵکی زۆر دڵخۆش دەبن. منداڵان لە کاتی بەفرباریندا دەکەونە شەڕە تۆپەڵ و یاریکردن بە بەفر. کاتێک بەفر دەبارێت، زەوی ڕەنگی زیوی دەپۆشێت، واتە بە شێوازێک سپی دەبێت، هەمووی لە شێوەی زیودایە. هەموو وەرزەکان گرنگی تایبەتی خۆیانیان هەیە. وەرزی زستانیش وەک وەرزەکانی دیکە گرینگە. ئەمەش بابەتەکەمان بوو کە هۆنراوی بەفربارین بوو، بە هیوای سوودێکی زۆر بۆ هەمووان.